ڕۆژا جیهانییا مامۆستا لە هەموو مامۆستایەت باخچە قوتابخانە دەروازە پیرۆز کەین. خۆشم ئەوێی مامۆستا زانیاریمان فێر ئەکا لە دەرسا جوان گوێ ئەگرم بۆ وانەکەت مامۆستا. مامۆستا گیان مامۆستا مامۆستا گیان مامۆستا. مامۆستا نوری چاومان چیرۆک باس ئەکات بۆمان چیرۆکی وێنەی ڕەنگین تا ڕەوشتی جوان فێر بین. مامۆستا گیان مامۆستا مامۆستا گیان مامۆستا. ئەی مامۆستای وەفادار چەند با سۆزی بۆ خوێندکار خەم لە ئازارمان ئەخۆی ئەی پێشەوا ئەی فێرکار. مامۆستا گیان مامۆستا مامۆستا گیان مامۆستا. خۆشم ئەوێی مامۆستا زانیاریمان فێر ئەکا لە دەرسا جوان گوێ ئەگرم بۆ وانەکەت مامۆستا. مامۆستا گیان مامۆستا مامۆستا گیان مامۆستا. جوڵەی جوانمان فێر ئەکا ڕاهێنانمان پێ ئەکا ئەمان با تا گۆڕەپان ئای چەند دڵ خۆشمان ئەکا. مامۆستا گیان مامۆستا مامۆستا گیان مامۆستا. دیاری جوانمان پێ ئەدا سەرکەوتوو خەڵات ئەکا ڕێزی هەموومان ئەگرێ دڵی کەسمان زیز ناکا. مامۆستا گیان مامۆستا مامۆستا گیان مامۆستا. خۆشم ئەوێی مامۆستا زانیاریمان فێر ئەکا لە دەرسا جوان گوێ ئەگرم بۆ وانەکەت مامۆستا. خۆشم ئەوێی مامۆستا زانیاریمان فێر ئەکا لە دەرسا جوان گوێ ئەگرم بۆ وانەکەت مامۆستا. مامۆستا گیان مامۆستا مامۆستا گیان مامۆستا. مامۆستا نوری چاومان چیرۆک باس ئەکات بۆمان چیرۆکی وێنەی ڕەنگین تا ڕەوشتی جوان فێر بین. مامۆستا گیان مامۆستا مامۆستا گیان مامۆستا. ئەی مامۆستای وەفادار چەند با سۆزی بۆ خوێندکار خەم لە ئازارمان ئەخۆی ئەی پێشەوا ئەی فێرکار. مامۆستا گیان مامۆستا مامۆستا گیان مامۆستا. خۆشم ئەوێی مامۆستا زانیاریمان فێر ئەکا لە دەرسا جوان گوێ ئەگرم بۆ وانەکەت مامۆستا. مامۆستا گیان مامۆستا مامۆستا گیان مامۆستا. جوڵەی جوانمان فێر ئەکا ڕاهێنانمان پێ ئەکا ئەمان با تا گۆڕەپان ئای چەند دڵ خۆشمان ئەکا. مامۆستا گیان مامۆستا مامۆستا گیان مامۆستا. دیاری جوانمان پێ ئەدا سەرکەوتوو خەڵات ئەکا ڕێزی هەموومان ئەگرێ دڵی کەسمان زیز ناکا.